ئەم کاتەتان باش، من کامەران حاجی عومەر لەگەڵ هاوکارانم لە باسی ڕۆژ هاتووینەتە تورکیا و لە تورکیا بەدواداچوون دەکەین لەسەر ئابووری ئەم وڵاتە. سەرۆک کۆماری تورکیا ئاماژە بەوە دەکات ئێستا تورکیا لە دۆخێکی خراپی ئابووریدایە و شەڕ لە پێناو باشکردنی دۆخی ئابووری ئەو وڵاتە دەکات. ئێمە دەمانەوێت بزانین هۆکارەکانی خراپی ئابووری تورکیا چییە؟ بۆچی لیرەی تورکی ئەوەندە بەرەو داشکان دەچێت؟ هۆکارەکان چین و داهاتووی ئابووری ئەو وڵاتە بە چ شێوەیەک دەبێت و دۆخی ژیانی ئەو خەڵکەش بە چ شێوەیەکە؟ لەگەڵمان بن. نوکە بازاڕە زێر چەوایە ئاڵش ڤێرش؟ وەلا بازاڕە زێر ئانا پر سەکناندیە لە ئامەدێ. پر سەکناندیە. بەلێ. یانی باش نینە. باش نینە تابی. باش نینە. ئانا پر سەکناندیە. نوکە یانی گرامەک زێر چەندینە؟ گراما زێر پەرێ ترکانە 220 ملیۆنە. 220 ملیۆن. 220 ملیۆنە. بەری ساڵەک چەندی بوو؟ سالێ چونێ 180 ملیۆن 170 ملیۆن بوو. ئێ ڤێ ساڵ سەدا دا 30 40 نزیکی زێر خو زێدە کریە. ئانا پیاسای ترکیە ژی زانێ پر نەباشە. ژ بۆ ویاوە ئیشە مە ژێ پر سەکناندیە ئەم ژ خوا ڕوونشتنە حەیا غەرێ ژ خوا ڕوودنێ. باشە چما وسایە یانی چما سەکناندیە چما خەڵک. کەکێ خورا ڤێژم ئانا ڤیا خۆرن ننە ئەڤیا ئیشێ لوکسە ئێ پەرێ تێ گەرێ زێدە بمینە تێ وەری ژ خوا زێرکاریە زێر ژ خوا بستینێ نەوسا. ئێ ئانا لە پیاسا پر خراڤە یەک ژ خوا زەتەن پەرە تنێ ژ ئینسان را. باشە نوکە قیمەتە لیرە دوشمش. قیمەتە لیرە پر کەتیە خۆ ژ خوا زێر ژ دۆلار ژ فریانێ. خەڵک زێڕ دکڕە یان دۆلار؟ Genelde li Mezopotamyada yanî li van dora tevekî ji xwe zêr distînin. Zêr distînin. Giranbûna wî ji ser zêrkarî ye. ئێستا کڕین و فرۆشتن چۆنە؟ دانوستاندن niha asayî ye. نۆرماڵ. Carek dahatek rojekê ji bo mangekê têra me dike, carek dahata mangekê ji bo rojekê jî têra me nake. ڕۆژانە ئێوە چەندتان دەست دەکەوێت؟ جار جاران ڕۆژێک 60، جار جاران ڕۆژێک 30 لیرە، جار جاران ڕۆژێک قەت داهاتێک نایە. چەند منداڵت هەیە؟ 5 زارۆکێ من هەنە. 5 منداڵت هەیە. ماڵەکەی خۆتە؟ خانووی خۆتە؟ ئێستا هەندێک دەڵێن شتەکان زۆر گران بوونە، نرخی کاڵاکان. بازاڕ بەهایە. تەمام ڕەوشە ئەنفلاسیۆنێ دنێرن، ئەنفلاسیۆن و بەهاش هەڤ ناگرن. دبێ پرسگرێک نە فرنگی و ئیسۆ دبن. پرسگرێک بەهای دۆڵار و زێرە. باندۆرێ وان هەنە. کاریگەری هەبووە. Ez mirovekî zewicî me. Hemû amûrê malê biha ne, zehmet e. Dolar çima li Tirkiyê biha ye? Lazim e li ser vê em nîqaşê bikin. Euro çiqas biha ye? Li ser vê divê em nîqaşê bikin. Zêr çima her ku diçe zêdetir dibe? Li ser vê divê em nîqaş bikin. Altın neden gittikçe yükseliyor? Bunun tartışmasını yapalım. Yani Türkiye'deki enflasyon Pêwîst e em li ser pirsgirêkên sereke nîqaşan bikin. Asıl büyüklerle uğraşmamız lazım. ئێستا ئابووری تورکیا چۆنە؟ خەڵک لەم شارەدا چۆن ژیان دەکات؟ Hemû welatên derdorê êrîşî Tirkiyê dikin, Tirkî jî li nava xwe de şerekê didomîne û ev qas dibe. Rast e bazar biha ye lê asayî ye ji ber ku Tirkî di nava şerekê de ye. Di nava şerekê aboriyê de ye. هەر شتێکە ئێمە سەیری دەکەین زۆر گرانە بە گوێرەی ساڵانی ڕابردوو. Li gorî bi Tirkiye dîsa dikare li ser lingê xwe bimîne. یانی ئێستا تورکیا شەڕ دەکات؟ Dema danûstandin li ser dolar be asayî ye ku bazar bilind bibe. Rast e em hinek zehmetî dikêşin. Pahalı oluyor. Biraz zorlanıyoruz ama mecburi dayanmamız lazım. کڕین و فرۆشتن بۆ خانوو و بۆ کاڵاکان چۆنە ئێستا بە گشتی؟ دانوستان زەحمەتە لێ ئەم چ بکەم نەچارن. دەبێ ئەم پشتگیری هەڤ بکەن. دەبێ ئەم پشتگیری هەڤ بکەن. ئەگەر li derve êrîşek ser te hebe divê tu jî di nava xwe de şer nekî. زۆر سوپاس. تۆ تۆ چ کارێک دەکەیت؟ Niha karek me heye ez dixebitim. Yani Şu anda kar çalışıyoruz, dekey. işimiz var. Çalışıyoruz. باشە هەر ڕۆژێک چەند وەردەگریت؟ Ez مووچەی asgarî distînim. ئەها یان تۆ سەربازی Yeter mi? یعنی معاشەکە بەشت دەکات؟ Li gorî şert û mercê jiyanê niha têra min nake lê dema em li aboriya niha dinerin şer ne tenê bi çekan dibe şerê aboriyê jî heye. Olmak gerekiyor. Em dizanin gerek tişt biha ne Her şey geçen sene li gorî bazarê bihayê kelûpelan du qet zêde bûye lê gelek welatên derdorê jî êrîşê Tirkiyeyê dikin dixwazin aboriya Tirkiyeyê têk bibin. Sonuçta Wekî min got şer ne tenê bi çekan dibe bi aboriyê jî şerek heye. Sonuçta bir çare yok. زۆر باشە تۆ ژنت هێناوە؟ Ez zew ژنت ez zewc هێناوە me. چەند منداڵت هەیە؟ Du zarokên چۆن me hene. دەژی؟ Yaşıyorsunuz. Bi awayekî em debara xwe dikin mûçeyeke kêm. هەر مانگێک چەند پارە وەردەگریت؟ Mehane Beş ez 2000 dekadem lîre pareye. distînim bi awayekî ez dahata xwe peyda dikim. Ne asaye ne hêsan e lê tişta jî ez debara xwe باشە تۆ لەم دۆخەدا چۆن چارەسەری گرفتەکان دەکەیت؟ Çareserê wek ku aboriya Tirkiye pêş bikeve, Tirkiye bergiriya xwe baş bigire. Piştî vê hilbijartinê em bihêvîn em li pêşerojê dinarin. خراپی ئابووری تورکیا کاریگەریەکی زۆری لەسەر کەرتی بازرگانی ئۆتۆمبیل لە تورکیا دروست کردووە. لەم وڵاتەدا زیاتر لە 17 ملیۆن و 200 هەزار ئۆتۆمبیلی جۆرا و جۆر هەن، بەڵام لە ماوەی ڕابردوودا بازاری ئۆتۆمبیل یەکجار زیانی بەرکەوتووە. بەوەی ئۆتۆمبیلی دەستی دوو زۆربەی هاوڵاتیان دەیفرۆشن و و ئەو ئۆتۆمبیلانەی کە تازە هاتوونەتە بازار و دەستی یەکن لەلایەن هاوڵاتیانەوە زۆر بە کەمی دەکڕێن. لەم کۆمپانیایەدا کە ئێستا ئێمە تێداین ژمارێکی زۆر لە کارمەندەکانی بەهۆی خراپی باری ئابووری و خراپی کڕین و فرۆشتن لە 15 کارمەندەوە 10 کارمەندیان دەرکراون و تەنیا پێنج کارمەندیان لەسەر کار ماوە. ئێستا کڕین و فرۆشتن چۆنە؟ لە شەش مانگی ڕابردوودا تورکیا ڕووبەڕووی دۆخێکی خراپی ئابووری بۆتەوە و یەکێک لەو سێکتەرە ئابووریانەی کە زیانی بەرکەوتووە سێکتەری ئۆتۆمبیلە. فرۆشتنی ئۆتۆمبیل لە کۆمپانیاکەی ئێمە زۆر دابەزیوە بە بەراورد لەگەڵ پێشوو. ئەگەر لە مانگێکدا 100 ئۆتۆمبیلمان بفرۆشتایە ئێستا 10 ئۆتۆمبیل دەفرۆشین یان 15 ئۆتۆمبیل. ئەمەش لەبەر ئەوەیە کە خەڵک توانای کڕینی دابەزیوە و لیرەی تورکی نرخی خۆی لەدەست داوە، بۆیە کڕینی ئۆتۆمبیلیش دابەزیوە. و بمانەوێ و نەمانەوێ کڕینی ئۆتۆمبیل کەم بۆتەوە. دووەم بەداخەوە ئۆتۆمبیلی دەستی دووش بازاری خراپە. هەر هەموو شتێک پەیوەندی بە ئابووری گشتی تورکیا هەیە، بۆیە لە پێشەوەی هەموو سێکتەرەکان سێکتەری ئۆتۆمبیل زیانی پێگەیشتووە. ئێستا فرۆشتن زۆرە یاخود کڕین؟ ئێستا خەڵک ئۆتۆمبیلەکانیان زیاتر دەفرۆشن. بەڵێ خەڵک ئۆتۆمبیلەکانیان زیاتر دەفرۆشن بە نرخێکی یەکجار نزم لە 10% یا بۆ 6% ئۆتۆمبیلەکانیان بە زەرەر دەفرۆشن. Geri kalan 50 binle de farklı yatırımlarda bulunuyor. بۆچی نرخی ئۆتۆمبیل لە تورکیا ئەوەندە گرانە؟ Bizim ülkede ÖTV çok yüksek. لە وڵاتی ئێمە باج یەجگار زۆرە، بە تایبەتی باجی دەرامەتی تورکیا باجێکی زۆر لە ئۆتۆمبیلەکان وەردەگرێت. هەندێک لە ئۆتۆمبیلەکان لە 100% بۆ لە 106% باج لە خەڵک وەردەگرێت حکوومەت Motor hacmi düşük و بە پێی قەبارەی مەچینەی ئۆتۆمبیل گۆڕانکاری بەسەردا دێت. araçlarda genelde ئەگەر ئۆتۆمبیل قەبارەی گەورە بوو ئەو کات بێگومان باجەکەشی زیاتر دەبێت. ülkemizde tercih edilen. هەر لەبەر ئەمەش خەڵک لەم وڵاتەدا زیاتر پەنا دەبەنە ئەو ئۆتۆمبیلانەی کە مەچینەیان بچووکە. Bir motorun üstündeki araç هەروەها لە وڵاتی ئێمە زۆربەی ئۆتۆمبیلەکانمان قەبارەی بچووکن تاوەکو کەمترین باج بە حکومەت بدەن. desteklenince aracın 400 binlik fiyatı 1 milyon 200'e kadar çıkıyor. Bu da etkiliyor tabii satışları. باشە ئەگەر نموونەیەکمان پێ بدەیت لە کۆمپانیاکەی ئێوە، حکوومەت چەندە باج وەردەگرێت بۆ یەک ئۆتۆمبێل؟ ئێستا ئەم ئوتومبێلە نرخەکەی هەتا 45 ملیار لیرەیە، بەڵام ئەگەر ژمارەی بۆ وەرگری لە حکومەت، دەگاتە 89 ملیار لیرەی تورکی. دەگاتە 89 ملیار لیرەی تورکی. دیسان دوای شەش مانگ دیسان باج دەدەیت؟ بەڵێ، هەتا تەمەنت ماوە دەبێ تۆ هەر باج بدەی بە حکومەت. ئێوە بەهۆی گرفتەکانی ئابوورییەوە تا ئێستا چەند کارمەندتان لە کۆمپانیاکەی خۆتان دەرکردووە؟ بەداخەوە ئێمە لە ماوەی ڕابردوودا بەهۆی دروستبوونی قەیرانی ئابووری لە تورکیا نەمانتوانیوە مووچەی کارمەندەکانمان بدەین، بۆیەش ناچار بووین چاو بۆیەش ناچار بووین چاو بخشێنینەوە بە ڕێژەی کارمەندەکانمان و بەداخەوە بڕیاریش بە دەرکردنیان بدەین. بۆیە لە کۆی 15 کرێکار ئێستا ئێمە پێنج کرێکارمان هێشتۆتەوە و 10 کرێکارمان بە ناچاری بەڕێ کردوون. ئەمە نەک تەنها لە کۆمپانیاکەی ئێمە، بەڵکو زۆربەی کۆمپانیاکان هەمان بڕیاری ئێمەیان داوە. ئێمە لە یەکێک لە بازاڕەکانی سەوزە و میوەین لە تورکیادا. بازاڕی سەوزە و میوە لە تورکیادا هەر نرخێک بۆ یەک کیلۆ سێ جار بەرزتر بۆتەوە، نرخی هاتۆتە سەر. واتە ئەگەر خیار لە ماوەی ساڵی ڕابردوودا بە یەک لیرە بووبێ ئێستا بە چوار لیرەیە. هەموو سەوزە و میوەکان، تەماتە، لیمۆ، پیاز، هەر هەموو ئەو میوانەی کە لێرە هەن زۆر زۆر گران بوونە و باس لەوە دەکرێت کە خەڵکێکی زۆر ئیقتیداری ئەوەی نییە بەرهەمەکانی خۆی بکڕێ. یانی بەشێکی زۆر پرسیار دەکەن بەڵام وەکو ئەوەی ئێستا دەیبینن دەپرسێ و پێشی ناکرێ. ماندوو نەبی. سپاس. ئێستا ماندوو نەبی. ئێستا نرخەکە بە چەندە؟ ساڵێک بەرێ ئیسۆت دبۆ پێنج لیرە ئیساڵ بە حەتا 15 20 لیرەی ژی بەرز بوویە. ئێستا خەڵک دەتوانێ ئەم شتانە بکڕێ؟ نها ئەز ژی نکارم بستینم. یانی تۆ دەتوانی بۆ خۆت نە ئەز نکارم ببم ماک. ئەز نکارم ڤان بخۆم. باشە کڕین و فرۆشتن چۆنە؟ هێزا تێرێ ناکەی. دانوستاندن نها نەباشە خرابە. یانی فرۆشتن زەحمەتە. مرۆڤێ فەقیر بێ تێ دێ خورەکێن کەڤن هەبن ژ بەرمای هەبن یانی وان تەنیا وانەی دەستینن بەهێزن. هێزا وان هەبێ دەستینن لێ زەحمەتە کێم یانی کەس کەس نکارە نایکڕێ. کەس نکارە بستینە برچی دمینن مرۆڤ. ئەڤ لە پشت ڤێ دەرێ ژ بەرمای هەنە وان کۆم دکن دبن. تۆ خاوەنی ئەم شوێنەی؟ لە ڤێ دەرێ ئەز دخەبتم هەر ساڵە لە ڤێ دەرێ دخەبتم تۆ جهێ منە. لێرە کار دەکەی. ئەوانە چی بەسەر بێ و هەموو بەرهەمانە چی بەسەر هەموو دەفرۆشرێ؟ ئەز نافرۆشم دبن ژ بەرمای و دچن چۆپێ. یانی بەلێ زەرەر ئەز دەکەن. زیان دبینم ژ ڤێ زەرەر دەرێ. دەکەن. زیان هەیە. ژیان یانی زەحمەتە ژیان زۆر حەل زەحمەت گرانە. بووە. کە خەڵکێک دێ بڵێ من پارەم پێ نییە. تێن پرس دکن بەها بە دبێژن هێزام تێرێ ناکە و دخوازن هەنەک ئەم داخستنێ بکەن لێ چێ نابە و نکارن بستینن دبێژن هێزا me نینە و ناسینن و دچن. چەند کڕین ئەو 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 پەتاتە؟ 25 ملیۆن. 25 ملیۆن. چەند کیلۆیە ئەو؟ 5 کیلۆ قەبرا پر هەبە 10 کیلۆ. 10 کیلۆ. باشە یانی گرانن؟ وەلا زمرا زمرا پر ئاغر تێ پر گران تێ کەسکی من تونێ ئەز تەنێ من یەک گەدەکی منێ ئەزی بە مەعشی خونی ئزرلیە خودی دبێ ئەن نەخوەشم ئاستما من هەیە مەعشی ئزرلیە خودی دبێ ئەز وی مەعشی خودی چەندە؟ 400 ملیۆن. 400 ملیۆن. 400 ملیۆن ئەدەین تۆربەی ئاروا پێ دەکڕم ئەز پێ گەدات نوێ دکم ئەز پێ سۆلێ گەدات کڕم پێ گەدا ئەو دەخوەدی دکم کەسکی متن زلامێ متن ئەز تەنی من سەرێ خود تەنی من ئەو ئەز فەقیرم کەسکی متن. خاتوون دەڵێ من بە تەنیا دەژیم مانگانە 400 لیرە وەردەگرم کە کەمترە لە یانی 80 دۆلاری ئەمریکی دەڵێ ژیانی من زۆر زۆر سەختە وم بە 25 لیرە کڕیوە. ئەو ئەز و گەدێ خو فێکیەم نکا بخۆم نا قەوەتا من ناگێ نکا بکڕم. میوە ناتوانین ئێمە. قەوەتا من ناگێ تەو خیار فرنگی بەعجان ئیسۆتە نکا بکڕم پەرێ متون نا پەرێ متونە نکا بکڕم. یانی تۆ ئەگەر نکاری میوە بخۆی نکاری گۆشت نا نا ئەز نکا بکڕم قەوەتا متون پەرێ متون ئەز بکڕم پەرێ متون ئەز فەقیرم پەرێ متون دلێ مدەرەیێ دلێ مدەرەیێ یا تاوان زمرا ئاخرێ نکا بکڕم. نکاری. بابزانین بۆچی ئابووری تورکیا ماوەیەکی زۆرە یەکجار خراپ بووە؟ لە تورکیا لە ڕێزبەندی دەیەمینی وڵاتانی جیهانە تورکیا و تورکیا ئابووریەکی خراپی نییە، بەڵام ئەو ئابووری خراپەی کە لە جیهان هەیە کاریگەری لەسەر تورکیاش دروست کردووە. بۆیە تورکیا بۆ دەربازبوون بەسەر ئەو قەیرانە ناچارە باج بخاتە سەر تەواوی کاڵاکان، زۆربەی کاڵاکان لە تورکیا باجی هێنراوەتە سەر، حکوومەت باجی زۆری داناوە بۆ ئەوەی ڕەوشی ژیان و بتوانێ مووچەی فەرمانبەران و پێداویستییەکانی دەوڵەت دابین بکات، باجەکانیش بێگومان ئەرکی هاوڵاتیانی قوڕس کردووە. و ئێستا تورکیا بە دۆخێکی یەکجار خراپ تێپەڕ دەبێت، بەڵام پێمان وایە دەکرێت چارەسەر بکرێت. ئەردوغان دەڵێت، شەڕێکی گەورە دژ بە ئابووری تورکیا بەڕێوە دەچێت، ئەمە هەتا چەند ڕاستە؟ بەڵێ، بەڵێ، چۆن سەرۆک کۆمار باسی کردووە، شەڕێکی توند بەرامبەر بە ئابووری تورکیا دەکرێت، دۆخی ئابووری تورکیا لە ماوەی چەند مانگی ڕابردوو و دوو ساڵ دەتوانم بڵێم ئابووریەکی یەکجار خراپ ڕووی لە تورکیا کردووە، ئەمریکا و وڵاتانی ئەوروپا دژی ئابووری تورکیا سیاسەت دەکەن و توانیویانە زەبرێکی زۆر لە تورکیا بدەن و هاوڵاتیانی ئێمەش زەرەرێکی زۆریان لەم بارەیەوە ئێوە دەڵێن لە تەواوی جیهان کێشەی ئابووری هەیە، بەڵام ئەوەی ئێمە دەبینین یانی زۆری کێشەی ئابووری لە تورکیایە. ئەگەر بەراوردی عێراق و تورکیا بکەین، ئێستا کێشەی ئابووری لە تورکیایە. دابەزینی نرخی لیرەی تورکی دیارە ئەوە گرێدراوە بە کێشە ئابوورییەکان، بە قەیرانە ئابوورییەکان، بەشێکی زۆر لە سەرمایەدارانی تورکیا پارەی خۆیانیان کشاندۆتەوە و هەرچەندە یانی هەناردەکردنی کاڵای تورکیاش بە بەراورد لەگەڵ ساڵانی ڕابردوودا زۆر کەمی کردووە. باس لەوە دەکرێ کە بەشێکی زۆر لە کۆمپانیاکان لە تورکیا ئیفلاس بوونە و داخراون. سەبارەت بە کۆمپانیاکان، بێگومان بەرزبوونەوەی نرخی دۆلار بەرامبەر بە لیرەی تورکی، ئەمە وایکردووە کە بەشێک لە کۆمپانیاکانی تورکیا زەرەرمەند بن و بەشێک ناچار بن کۆمپانیاکان دابخەن و کۆمپانیاکان لەگەڵ ئەوەشدا هەوڵ دەدەن بەشێکیان ڕووبەڕووی ئەو قەیرانانە ببنەوە و لە هەمان کاتیشدا کرێکارێکی زۆر ئێستا بێکار بەربوونە و بە تایبەت تورکیا هەوڵ دەدات دۆخی ئابووری باش بکات، نمونەیەک لە دیاربەکر دێنمەوە، ئێمە چەند ماوەیەک بەر لە ئێستا پارێزگاری سلێمانی لە دیاربەکر بوو و بەرپرسانی هەولێر، دهۆک سەردانی ئێمەی کردووە، ئێمە سەردانمان کردوون، دەمانەوێت جموجۆڵە ئابوورییەکانمان لەگەڵ کوردستان و لەگەڵ عێراق زۆر باش بکەین. ئێمە زۆر زۆر بە باشی دەزانین پەیوەندی ئابووری نێوان دیاربەکر و هەولێر بەهێز بێ، چونکە ئێمە ئامانجمان ئەوەیە پێگەی ئابووریمان بەهێز بکەینەوە، بتوانین قەیرانە ئابوورییەکانمان لە تورکیا کەم بکەینەوە. لە ڕابردوودا زیاتر لە 7 ملیار هەناردەی تورکیا بوو، بەڵام ئێستا دابەزیوە بۆ کەمتر لە سێ ملیار دۆلار، بۆیە ئێمە وەکو ژووری بازرگانی چاومان لەوەیە ڕێژەی هەناردەکان بەرزکەینەوە، پەیوەندیمان لەگەڵ هەولێر بەهێزتر بکەین و بە هەزاران کۆمپانیای جۆربەجۆرمان لە عێراق و لە کوردستان هەیە. Irak ve Kürdistan pazarında pazarlama. ئایا بۆ باشبوونی دۆخی ئابووری تورکیا پێویستیتان بە بازاڕی کوردستان هەیە؟ Bizim hükümetimiz de. حکوومەتی تورکیا لەگەڵ حکوومەتی کوردستان گرینگە دەروازەیەکی تازە بکاتەوە لە سنووریان، چونکە کردنەوەی دەروازەیەکی تازە هانی ئابووری تورکیا دەدات، ئێمە پشت بە ئابووری کوردستانی دەبەستین، بازاڕی کوردستان، کوردستانی عێراق بۆ ئێمە زۆر گرینگە، بێگومان ئیبراهیم خەلیل بەشی ئێمە ناکا، ئێمە هەوڵ دەدەین چەندین دەروازەی دیکە بکەینەوە هاوشێوەی کۆماری ئیسلامی ئێران کە ئەوان چەندین دەروازەیان هەیە، ئێمە دەتوانین لە هەمان کاتدا کاڵای جۆر بە جۆر ڕەوانەی بازاڕی کوردستان بکەین و ببین بە ڕکابەرێکی بەهێزی ئابووری ئێرانیش کە خەریکە ئابووری کوردستانیش داگیر دەکات. ئێستا دەبێژن ئیکۆنۆمیکی تورکیا بە ڕەوشەکە خراپ دچە و چارەسەرکردنێ ڤێ ڕەوشێ نا، زەحمەتە. بەم شێوەیە نییە. ئابووری تورکیا ڕاستە خراپە، تووشی قەیران بووە، کێشەیەکی زۆری تێدایە، بەڵام لە لە بناغەوە تورکیا ئابوورییەکی بەهێزی هەیە. دەکرێ دوای هەڵبژاردن بە پلانێکی تۆکمە تورکیا ئابوورییەکەی باش بکات. زۆرینەی خەڵکی ئەم وڵاتە دەڵێن لە ماوەی 20 ساڵی ڕابردوودا ئابووری تورکیامان بەم شێوەیەی ئێستا لاواز نەبینیوە و کێشەکانی ئابووری تورکیاش ئەوەندە قووڵن چارەسەرکردنی پێویستی بە قوربانییەکی یەکجار زۆر هەیە، بۆ داهاتووش گەشبین نین کە ڕەوشی ئابووری تورکیا بە ئاسانی چارەسەر ببێت. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.